ئەمڕۆ من و سەرکۆ بە یەکەوە تاقیکردنەوەیەکەکەی بە دەستی چەپ ئەنووسین، بۆی کە بزانین بەڕاستی چەپ نووسەکان چۆنە، بۆ ئەوەنە زۆر جار کێشانەیە لەگەڵ نووسینەکەیە. ئادەی قسەکردن با دەستی ڕاست نەجوڵێنین بزانین توانین. خۆی ئەو کەسانە ئەڵێن تەنانەت لە ئەوەی کە ئێمە هەڵئەسین و ئەمانە بەرەو شوێنێک بڕۆین، یەکەم جار قاچی ڕاستمان بەرەو پێشەوە ئەڕوات، ئەوان بە پێچەوانەکەی قاچی نا عەفو، ئێمە هەمیشە پێم وابێ قاچی چەپمان ئەنێین، بەڵام ئەوان ڕاستە، ئەوان یەکەم هەنگاویان بە قاچی ڕاستە. جا ئەمڕۆ ئێمەش ئەمانەوێت تاقیکردنەوەی بکەین بزانین بەڕاستی خەتمان ئایا ئەخوێنرێتەوە، و هەروەها کاک دانا دارامان لەگەڵایە، خۆیان خۆشنووسێکی بەتوانان ماشەڵڵای لێبێ، ئیتر ئەویش پێمان ئەڵێ بەڕاستی خەتمان چۆنە، بەردەوام بین لە نووسین بەدەستی چەپ یاکۆ نا. سەرکۆ تۆ حەزەکەی تۆ سەرەتا دەست پێ بکە. باش. بینووسە شتێک بە بزانین چۆنە بەدەستی. خۆی با من خۆم ڕاستەم ئەگەر تۆزێکیش خراپ بووم ئەوە هەوڵی بۆیە. ئا باسیشمان کرد لە سەرەتایە. وەستە شتێکە نووسم. لە نای خۆمانەوە دەست پێ بکەم؟ فەرموو. جا ئیتر برادەران ئەبێ ببورن چونکە لێرەوە نووسیم. نا تاکو ئێرا ئەخوێنرێتەوە. جا کاک دانا گیان تۆ سەیری بکە داوەر بە لە نێوانمان بزانە کام من باشتر بووین. زۆر باش. ئەی دەستە خۆش بێ. ئەو حوتەکە لەسەر یەکەیە. ئەمە؟ ئا. باشە. هەر خۆی نووسینەکە زانی دەستت دێ بە یەکە سەرە لێ شەوێ. تەواو ئین لە خۆمەکەم. چاوەڕێیانم تیان یەکی کەش بنووسە. باساک یەکێکە لە هاوکارەکانمان. دەستی خۆش بێ ئەمڕۆش لەگەڵمانە. ئیتر نازانم باشە باشە کاک دانا؟ خراپ نییە باشە. ئەها چۆن دەستم تون بۆ ئێوە کێشەی نییە بەس بۆ ئێمەی خۆشنووس دەوری هەیە زۆر. باساکەکەیان بەدڵە هەمووی. باساکەکەیان بەدڵە. با من ئێستا ئەمە تۆ لە لای خۆت save ی بکە کاک دانا گیان بزانە چۆنە ئینجا زانە من چۆن ئەنووسم. من شەرەمەی تۆ بنووسم؟ من ئەتوانم شتێکت پێ بڵێم؟ فەرموو. بنووسە پشتیوان و ڕێناس. فێڵم لەمەکە لەو کاتەوە خەریکم قۆپیەکە تۆ لەو کاتەوە خۆت قۆپی دەکرد سەحەر و سەرکۆ لە ڕۆژی نوێکە دەنووسی لە منە پشتیوان باش لە ڕێناس لەگەڵ میر. باش ئەڵێن میر بنووسە ئێستا میریش ئەنووسم با من جارێ ئەمە کە لەو کاتەوە ڕاهێنانی بۆ کەم. باشە. جا ئەوەی کە سەیرە ئەوەی کە سەیرە ئەها نوقتەت بۆ دانانرێت لە چەپ نووسینە. ئەمە بۆ وایە؟ کامیان ئەوە ئێستا کاک دانا پێمان ئەڵێ بۆ وایە وە هێی کوفیە وایە کاک دانا نووسینی کوفیە. ئێ ئینجا پشتیوان. پشتیوان. ئەوە تۆزێ نوقتە و. ئەڵێی پۆلی یەکی. ئێ. پشتیوان و میر. ئا میر میر ڕێناس بنووسە هاتەی ئەبێ بینووسی میر. لەو میرە. نەوێتەوە لە ناوی خۆی ڕێناسیش ئەوە کاک ڕێناسیش مۆنتێری بەرنامەکەمانە. ڕێناس. ئەمە بۆ لەویایە لەویا داینێ. چی؟ باشە. کوڕە تۆ هەر لە بیرت چوو سەرکۆ. تێستمان کرد. فەرموو کاک دانا گیان چۆنە بەردەوامی لە چەپ نووسینەکە یا وازی لێ زۆر باشە. من باشتر بەس ئەو بەراوردکاریە قورسە بۆ من یەکلایی بکەمەوە. هەر وازی لێ لە ڕاستیە ئەم سەبارەت بەم سینانە دەبێ لە ئاستی یەکا بن. ئەم تۆزێ سەرکەوتووە. بەڵام وەی کاک سەرکۆ بە ڕێکی ڕۆیشت. زۆر سپاس. بەڵێ وەکو ڕێکی بەڵام وەکو بزوێن و شتەکان تۆزێ جوانکاری تیا کردو ئەویش دیارە پێشتر تەمرینت لەسەر خۆشنووسی کردووە. ئەم بزوێنەیان زۆر ڕەوە. ڕێناس وتی لە کۆنتڕۆڵ تیۆمەیان بوای لێهاتووە. ڕاست. تمۆیان ئەوە حساب بووە بوو کە وەک ئەوانەی تر دەرچە بەس ئیتر تەقریبەن ئیتر ئەوە ئەم هەنێ هەڵەی هەیە و تۆش تەقات چەبلەر وایە سەختە. کونترۆڵی دەست بۆ نووسینی چەپ بەڕاستی سەختە. ناڵێم من وەکو خۆم نوقتەکان بەڕاستی بەلامەوە نوقتەکان قورسە وایە بۆ هەموو کەس زۆر کەس واڵێت بەڕاستی. جا فەرموو تەشریفت دانیشە بۆیە کە لەگەڵ بەڕێزت گفتوگۆکانمان دەست پێ بکەین بەڵام بە دەستی ڕاست. بەخێر بێی سەرچاو. زۆر بەخێر بێی کاک دانا جارێکی تر بێگومان ئەمەی کە ئێمەش کردمان خۆشەویستان زۆر کەسمان هەیە لەوانەیە لە خێزانەکەمانا لە شوێنی کارەکەمانا یان تەنانەت ئەو کەسانەشی کە لە پرۆسەی خوێندن لە زانکۆ و پەیمانگاکانا زۆر کەسێ بە چەپە ئەنوسێ بەڕاستی من پێیان سەرسامم وەکو هاوکاریشم لە سەرەتای پرۆگرامەکەیا سەحەر ئاماژەی پێ زۆر کەس هەبوو بە چاویش کە سەیری ئەکردن نەخێر ئەوە زۆر تای من ئێستا زۆر زۆر هەوڵمەیە لەگەڵ خۆمانی بتوانم بە شێوازی ئەزمموی ئەو نووسینە بکەم تۆ کە تا بتوانی بنووسیت و بخوێنیتەوە بە ڕاست بێ بە چەپ بێ هەر گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بەڵام ئەمڕۆ لەگەڵ ئەوەی کە کاک دانا لامان میوانە بەڕاستی کۆمەڵێک لەو نووسینە جوانانە کە بە خەتێکی جوان نووسراون لە ناو ستۆدیۆکەیا بوونی هەیە، هەمووشی کۆمەڵێ وتەی جوانی شاعیران و ئەو کەسانەی کە لە ڕابردووە ئێستاش ئەتوانین ئێمە لەو وتانە و پەند وەربگرین کە لێرە ئامادەیە. دووبارە سوپاس، بەخێر بێی کاک دانا. تۆ لەم ڕۆژەیا چیت هەیە بۆ وانەی کە چەپ نووسن؟ زۆر سوپاس بۆ کەناڵی کوردسات کە بەردەوام هونەرمەندەکان بەسەر ئەکاتەوە بە هەر حەوبەشەکەی هونەرەوە. لە ڕاستیا. سڵاو لەو کەسانەی کە بە دەستی چەپ دەنووسن، دەستی چەپ بەڕاستی ڕێز لێگیراون و بە نرخن لای ئێمە وەکو خۆشنووسان و لە ساڵی 1976 لە سیانزەی هەشت ئەو ڕۆژە دیاری کرا لەسەر لە با بڵێن لەسەر ئاستی جیهان بۆ چەپلەرەکان. لە ڕاستیە سەبارەت بەوەی کە پێشەوەی بێنە سەر خۆشنووسی دەستی چەپ پزیشکە بەڕێزەکان ئەوانەی کە گێڕنەوە دەروونیەکان کە لە سا 25 هەموو جیهان چەپلەرن لە سا 25 ئەمەش گەڕێتەوە بۆ باوان ینی زۆربەی پێشبینەکان وا ئەگەڕێنەوە بۆ ئەو کەسانەی کە دوانن ئیلا دەبێ یەکێکیان چەپلەر بن ینی تەجروبە کراوە بەڕاستی هەتا ئەگێڕنەوە ئەڵێن تەجروبە کراوە کە ئەو دوو مناڵەی کە لە دایکە بێ تەنانەت نیشانەیان لەسەرە خاڵێک لای چەپ و خاڵێک لای ڕاست ئیلا ڕاستەکە بە دەستی ڕاست دەنووسێ و چەپەکە بە چەپ لەر ئەنووسێ لەبەرەوە زۆر زۆر گرینگە بایەخی خۆی هەیە لای ئێمەی خۆشنووس لەبەرەوەی تەجروبەمان کردووە لە ماوەی ڕابردووە ئەو کەسانەی کە لە خولەکان بەشدار بوون بەڕاستی چەپلەرەکان زووتر فێر بوون ئەمەش بۆ لەبەرەوەی ئیعازی مێشکیان بەقوەترە. تەجروبە کراوە لەبەرئەوەی ئەو هێڵانەی ئەو پەیوەندیانەی لەگە مێشکا هەتا تەجروبە کراوە لە هونەری جەنگیشا زیرەکترن لەوانەی هەتا تەجروبە کراوانی چەبلەرن لە مەسلەی خۆشنووسی زۆر زۆر بەهێزترن وەک لەوانەی کە بەڕاست دەنووسن. کەواتە توانین بڵێین بەهرەیەکە بەڕاستی تایبەتمەندی خۆی هەیە. و ئەو کەسانە لە بیرکاریشا زیرەکترن یانی هەتا لە لەوانەی کە بە دەسە ڕاست دەنووسن بە دەست چەپ ئیشەکەن فەرقی هەیە بەڕاستی لە مەسەلەی هەتا ڕیاضە و هەموو بەشەکانی ڕیاضەش بەڕاستی بۆیە زۆر زۆر دیاریش لە ئاستی جیهانە هەیە کە چەپلەر بوون و توانیویانە زۆر پێگەی بەرز بەدەست بێنن باراک ئۆباما ئەوەش گرنگی و بایەخی خۆی هەیە. ئێمە ڕێز و سڵاومان هەیە لێرەوە بۆ هەموو چەپلەرەکان، ئەوانەی کە بە چەپە نووسن دڵخۆش بن و بەوەی کە هونەری خۆشنووسی هونەرێکی ڕەسەنی مێژووی دیاری سەرجەم وڵاتەکانە، بە تایبەتی ئەم وڵاتانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، وڵاتە عەرەبیەکان، ئێران، تورکیا. بۆ؟ لەبەرئەوەی دڵیان خۆش بێ بەوەی کە زووتر فێر هەندێک کار و چالاکیە بن، بە تایبەتی کارە هونەرەکان. و خۆشنووسی، لەبەرئەوەی مەسەلەی نووسین مەسەلەیەکی گرینگە هەتا هەتا تەمرینی لەسەر بکەی زیاتر و باشتر و جوانتر فێرەبی بەڕاستی. کاک دانا بۆ ئەوەی کە کەسێک فێری نووسین بێت جا ئێستا چەپلەر بوو بە دەستی ڕاست نووسی هەر کامێکیان ئەبێ لە چیەوە دەست پێ بکا و پێویستی بە چیە؟ لە ڕاستیا ئێمە بە پێی کەسەکان ئەگۆڕێت جاری وا هەیە هەیە حەزی بە قەمیشە بە قامیش زووتر فێرەبێت هەیە ئەڵێ تاقەتی قەمیشم نییە لەبەرئەوەی حبر و چۆڕانەوە و کۆمەڵێک هەموو دەست و پەنجەیان یانی بەڕاستی سەبرێکی عەجیبی ئەوێت قەمیش و حبر و ئەوە تۆ مەسەلەن لە هەر شوێنێکا داینەی سەیرەکەی مەسەلەن کەسێ تر دەیە دەستکاریەکا و ئیشەکە لێ تێکەدا و لەوانەیە باش لێی تێنەگا وەکو تۆ هەندێک کەس حەزیان بە ماجیکە ئەیانێ بە ماجیک فێر بن ئەوە شێوازێکی ترمان هەیە قەڵەم تۆماری پێڵێن قەڵەم تۆمار ئەمانە جۆری زۆرە بۆ فێربوون بەڵام لە هەمووی باشتر قەڵەم ڕەساسە. قەڵەم ڕەساس. بۆ؟ لەبەرئەوەی هەر مناڵ لە سەرەتاییەوە کە ئەچێتە مەکتەب بەو قەڵەمە ڕایەت. و دواجاریش ئەو قەڵەمە مەعروفە بێ لای. کە مەعروفە بێ تۆ دێی قامیشێکی لە پڕ پیشانەدەی بە دڵنیاییەوە وازی لێنێ و پاشەکشەی لێکا. هەر قەڵەم ڕەساس بۆ خۆی تایبەتمەندیەکیشی هەیە کە جیای کاتەوە لە جاف و ماجیک و ئەوانەی تر لەبەرئەوەی کە تۆ. هەتا لە مەسەلەی وێنەکێشانیش. ئا یانی وا لە تۆ ئەکات کە تۆ ئەوەی کە ئەتەوێ بینووسی. ئیتر ئەمە داڕشتنمان ئەنووسی لە مەکتەب داڕشتمان ئەنووسی شتمان ئەنووسی زۆرمان دوای کەمان خوێنەوە کۆمەڵێکی زیا بوو ئەمان کوژانەوە یانی کێشەمان نەبوو یانی تۆی تۆی سەربەست دەکرد بەڕاستی قەڵەم ڕەساس بۆی کە سەی تابلۆکان کە کە بە قەڵەم ڕەساس کراوە جوانیەکی خۆی هەیە بۆ خۆی بەڵام ها ئەڵێ ئیشی دەستکرد جوانترە لە ئیشێک کە بە بە ئامێرێ بکرێ ئەو ئیشی قامچیە ئەو قامیشە لەگەڵ حیبرە ئێوە وەکو خۆشنووسەکان ئەو تایبەتمەندی هەیە وەکو ئیشێکی دەست بێت لە نووسینە؟ خۆی ڕاستییەک هەیە لێرە لەوانەیە خۆشنووسەکان باشتر تێبگەن خەڵکی تر لەوانەیە بە درەنگتر لێی تێبگا. مەسەلەی قامیش بۆ باسی قامیش ئەکرێ و قەڵەم هەر قەڵەمە. بەڵێ. لەبەرئەوەی جەمسەرەکانت بە تەواوەتی ئەداتێ یەعنی 100%. خۆی خۆشنووسی و هونەری خۆشنووسی لەگەڵ هونەری با بڵێین دەستی خەتی خەڵک بە عام جیاوازیەکەی تەنها جەمسەرەکانە یانی بۆ نمونە تۆ ئەنوسی ها حەرفی دال یانی بۆ نمونە ئەبێ ئەم سەر و ئەو سەری جەمسەرەکانی دیاری بکرێ بیزانێ لە کوێیا باریکە بێتەوە لە کوێیا ئەستورە بێتەوە ئەمە وا ئەکا کە یەکسەر ناوی لێندرێ خۆشنوسی بەڵام ئەگەر ئەمانە جێبەجێ نەکرد خۆشنوسی نیە ئەچێتە دەرەوەی قاڵبی خۆشنوسی. من وەکو خۆم کاتێ لە ماڵەوە هەیە جاروبار بۆ خۆم ڕاهێنانەکەم زۆر هەست بە هێور بوونەوە ئەکەم جا ئەزموونەکە لە لای جەنابت بێگومان زۆر پیشەیی تر و جیاوازتریشە. وایە وایە؟ بەڕاستی لە ڕووی بەدڵنیاییەوە مەسەلەی هەر خۆشنووسی خوێندن یان با بڵێین کتێب خوێندنەوەش هەتا بخوێنیتەوە زیاتر شارەزاتر ئەبی، نووسینیش هەتا تەمرین کەی لەسەری زیاتر شارەزاییت لە بواری خەتەکان و زۆری خەتەکان ئەبێت. وەکو هێور بوونەوەش هێوریشمان ئەکات وایە؟ بەدڵنیاییەوە دکتۆرەکان ئێستا باس لەوە ئەکەن دکتۆری نەفسی کە هونەری خۆشنووسی بەڕاستی بۆ مێشک هێورکەرەوەیە بە تایبەتی خەتی فارسی کە نازام یعنی هینێکی عەجیبی هەیە تایبەتمەندیەکی عەجیبی هەیە جیاوازە لەگەڵ هەموو خەتەکانی تر و خەتی شکستەمانەی بە بووکی خەتەکان ناسراوە یعنی کە سەیرێکی هەر لە خۆتەوە واز لە هەموو شتێک ئەیەنی سەیری ئەو نووسینە ئەکەی. ئەم نووسینانەی بەڕێزت ناوی چییە؟ ئەمە جۆری خەتی ڕوقعەیە. خەتی ڕوقعە بۆ بە خەتی ڕوقعە دایمەن شعرەکان ئەنووسرێ؟ لەبەر ئەوەی بە هەموو کەسێک بخوێندرێتەوە. ئێمە پێشەوەی بنووسین بۆ کێ ئەنووسی؟ بۆ خەڵکی ئەنووسی بۆی هەموو کەس بیخوێنێتەوە. هەم هەرسێکیان پێم وایە. هەرسێکی خەتی نا عەفوو ئەمەیان خەتی نوسخە. ئەمە ئەو جۆرەیە کە هەموو کتێب لە هەرێمی کوردستان هەموو کتێبەکان بەو جۆرە نووسراون. بەڵام ئەم دوو جۆرەیان وەکوو یەکە؟ ئەم دوو جۆرەیان هەمان خەتە. ڕاستە. چەند گرنگە کاک دانا یانی ئەبینی بۆ نموونە ئەمەی کە لە پشت ئێمەوەیە وتەیەکی جوانی مەولانایە. ئەم وتە جوانانە ئەگەر خۆشنووسییەکی جوانی تیا بەکار بێنرێ زیاتر چێژ ئەیا بە نووسینەکە بۆی کە تۆ وەکوو خوێنەرێک بیخوێنیتەوە. چەنەها شوێن هەبووە شعریان هەڵواسیوە کەس نەیخوێندۆتەوە بەڵام خەتێکی خۆش نووسراوە سەدان کەس یەک کەس ڕەت نەبووە نەیخوێنێتەوە ئیلا مەگە کەسێک خوێنەواری نەبووبێت. وایە خۆی جاران ئەگەر کەسێ خۆشنووس بوایە بچوایە سەردانی بۆ نموونە چایخانەیەکی بکردایە ئێمە بە کاغەز بۆ بنووسە بۆ نموونە قەرزدان نییە لێرە ئەمەش چەنەها کەس ئەوها وەرەقەی کاغەز لەسەر کاغەز نووسیەتی و شعرەکە و هەڵیگرتووە وتیەتی دوایی بە خەتێکی جوانی نووسمەوە. هەر کۆمەڵێک لە چێشتخانەکانیش ئەوانەی کە لەناو بازاڕن زۆر زۆریان ئەوەی کە لە باو باوپیرانیانەوە بۆیان ماوە کە چیتە ژوورە تا خواردنەکە بۆێنێ کۆمەڵێ وتەی پیرەمێرد و شاعیرە کۆنەکانیان هەڵواسیوە یانی هەمووشی بۆ خۆی لە خۆیان background ێکی هەیە کە تۆ چەندە پێویستە بەخشندە بی پێویستە هاوکاری خەڵک بکەی یەیتە لە شوێنێکی ناخواردنە جا ئەمانە هەر لە کۆنەوە گرنگی پێ دراوە. کلتوری ڕەسەنی وڵاتەکەی خۆمانەوە ڕاهاتوین هەر لە مێژووەوە. بۆی بیبەستینەوە بە ڕۆژەکەوە تۆ چەند جاریکە لە پرۆگرامەکەی خۆمانا میوانداریمان کردووی، بەشداریشت کردووە لە کۆمەڵێ لەو فیستیڤاڵی خۆشنووسی لە وڵاتە عەرەبیەکان. کەست بینیبوو بە چەپ بنووسێ؟ لە ڕاستیا. تیای بوو لە بەشداربووەکان؟ لە بەشداربووەکان، ئێستا لەوێ ئێمە کە بەشداریەکەین بەڕاستی لەوێ تاقیکردنەوە نییە لەو شوێنە با بڵێن بزانین چییە و چی نییە. تەنها ئەو ڕۆژە ڕۆین کە مەعرەزەکە ئەکرێتەوە ئێمە پیشەنگاکە ئەکرێتەوە و یەکسەر دواتر ئەگەڕێینەوە. وەکو بەرکەوتنە لەگەڵ. بەڵام ئەوەی کە مەسەلەن بە کەمی زۆر بە کەمی. زۆر بە کەمی. ئا باسیشمان کرد لە سا 25 ی هەموو جیهان. بەڵێ. جا تۆ سەیری کە ڕێژەکە واتە سەتا 75 ی خەڵکی تر هەمووی ڕاستە. یانی بە ڕاست دەستە ڕاست دەنووسێ. دەستە چەپلەر کەمن. وا هەیە لە ناو ئەو خۆشنووسانەی لە ئاستی جیهانا هەر بۆ نموونە ئێرانییەکان ئەوەنەی بیستبێتێ. ئێرانییەکان هەن بەس کەمن ڕێژەکەی کەمە. ئەها ڕێژەکەی کەمە بەڵام کەسی بەناوبانگیان لێ دەرچووە. لەبەرئەوەی ئەمە تایبەتمەندییەکی لەدایکبوونەوە یانی ئەوە نییە بڵێی ئێستا من بۆ نموونە بڵێم حەزم لە چەبلەرە با فێر چەبلەر بم یانی ئەوە نییە بڵێی خۆت دەست پێکەی یەکسەر فێرەبی ئەوەی بە دەستە ڕاست ڕاتبێ هەر ئەوەیە بەڵام هەشە بە هەردوو دەستەکان نووسی مشکیلەی نییە. وایە ئەو ئەمڕۆ هەستەکەم توانایشە هیچ هەیە. لە قەڵەم و شتەکانی خۆو نەهێناوە؟ هێناومە با تێتە باشە لە خزمەتم. ئەتوانین چەند جۆرێکی نووسین ئەگەر ئین بێ بۆمان تاقی کەیتەوە؟ بەسەر چاو بەس بە دەست چەپ نا لە نا بە دەست چەپ نا نا بەڕاستەکە. بە ڕاست. چونکە من دە ئەوە ئەو magic ەیە کە وتت بۆی بەڵێ ئەمە magic ە دانیتەوە. خەڵک ئەمە چ حەزی. جیاوازیەکی لەگەڵ ئەمەیە؟ وەڵای حەزی بەمەیە دایمەن ئەو کەسانەی کە یانی فێری خۆشنووسی بن جیاوازیەکەی ئەوەیە لەگەڵ ئەمە لەسەر ئەوە لێ نابێتەوە بەڵام ئەوەی board ە لێ بێتەوە. ئا بەڵێ. ئەها. بەڵێ ئەمە لەسەر وەکو کاغەز باشە بەڵێ. وەکو نووکەکەی هیچ جیاوازیەکیان هەیە؟ نووکەکەی جیاوازی هەیە ئەمە خەتاتیە ئەو خەتاتی نیە ڕاستە. دەمەکەی حازر کراوە. باش ئەزێتە کێشی بۆمان بنووسی من لە بڵێی خزمەتتان. ئەگەر بەتەمای بۆ چی خۆشە بنووسێت؟ ئاسانکاری تر بێ بۆی هەستی ئەگەر ئەکرێ بێرەوە توانی لێرە بینووسی یان لێو باشترە بۆ تۆ؟ مشکلە نیە بۆی حەزەکەی کە لێرە منیش بەسەر هاوکاریت چاو بکەم. بەڵێ باش بەسەر چاو. ئەمە بکەی بێەوە چونکە ئەگەر دابنیشی پێم وایە هاوکارانیشم مشکلە نیە لە ناتوانن بە باشی خزمەتتانام. ئەوەتا. ئەگرێت زۆر ئەم باشە. کاغەزە جیاوازە؟ باشە. ئەمە ئێرانیە. زۆر ئەها. باشە با ئێمە با ئێمە دانیشین. دابنیشن باشە. تاکوو فەرموو. کاک دانا نووسینەکەی تەواوکا. پێمان بۆ بڵێ نموونە بەتەمای چی چی بنووسم بنووسی؟ یانی نازانم. ئا شتێکی خۆت بنووسە وتەیەکی جوان. خەتی جوان. باشە بۆمان بنووسە بنووسم یان؟ کورسات ماڵی هەمووانە. زۆر باش بەڵێ باش. هەر بە عەینەکەش ئەینووسی وایە؟ بە خەتی ببورە. نەسخە ئەمە؟ ئەمە خەتی نوسخە بەڵێ. زۆر باشە. کورسات. ئەمە ئەو خەتەیە بۆ قورئانی پیرۆز زۆرتر بەکارئەهێنرێ وایە؟ بەڵێ بەڵێ هەموو قورئانی پیرۆز بەو خەتە نووسراوە. زۆر کاتیش سەحەر هەتا کاک دانا نووسینەکەی تەواوکا سەرنجت دابێ کۆمەڵێک لە ئەو پەرتووک و کتێبانەی کە شیعرین ئەگەر خەتێکی جوانی تیابێ ڕادەکێشێ یانی بەڕاستی بڕۆی بە دوایە بخوێنیتەوە زۆر جار باسمان لەوە کردووە زۆر کەسێ گرفتی ئەوەی هەیە ئەڵێ کە کتێبێکە بینم ئەمەنەیە ئەترسم لەوەی کە چۆن تەواوی کەم بەڵام زۆر جار کە ئیتر کتێبەکە کەیتەوە بە شێوازێ لە شێوازەکان نووسینەکەی ئەمەنە چێ جوانە یانی ڕەوانیەکی وا بە تۆ بەخشێت تۆ خۆت هەست بە خۆت ناکەی لەو کەسانەی کە بە تایبەتی لە زمانەوانی و لە لە شێوازی ئاخاوتن و دەربڕین و وشە و وشەسازیا کارەکەن ئەڵێ تۆ خۆت بە هەست بە خۆ ناکەی کە کتێبەکە تەواوکەی دوایی چەند ڕەوانبێژێکی باشیت یانی ئەمەنە وشەکان لای تۆ جارێکی تر دروست ئەبێتەوە جارێکی تر ئەیڵێی چێژی ئەبینێ بۆیە لەبەرئەوەی ئێستا بۆ نمونە سەیری ئەم نوسینە کە کاک دانا کورسات ماڵی هەمووانە یانی بۆ خۆی لە خۆیا چێژێکی هەیە یانی جیاوازە لەوەی کە تۆ بە سادەیەکی وا بینوسیت. بێگومان یەخوا ئای دەستان دەست خۆش خۆش. بێت. لە خزمەتی سپاس. بەڕێزتانام. دەستت خۆش بێ. سەلامەت بن. بێگومان زۆر کات باسی ئەوە کەین کە خۆشنووسی کۆمەڵێک کەس ئەبێ ئەو بارەی تیایا بێت یانی کە تیایا بوو بەڵام ئایا کەسێک ئێستا بۆ نمونە من ئەمێ ئەمێ خۆشنووس بم ببمە خۆشنووس ئەتوانم بە ئەزموون کاری لەسەر بکەم کاک دانا؟ لە ڕاستیا هونەری خۆشنووسی و خەتخۆشی دوو شتی جیاوازن. بۆ نموونە هەیە خۆشنووس نییە بەڵام خەتی خۆشە. هەیە خۆشنووسیشە بەڵام خەتی سەر کاغەزی ناشرینە. ئەوە لەگەڵ ئەویشا باسی ئەوەمان ئەکرد لەگەڵ هاوکارم سەحەر. خەتی سەر کاغەز موهیمترە لە خۆشنووسی. بۆ؟ چونکە بەردەوام تۆ بەریەککەوتنت لەگە هەر کەسێکا هەبێ لە ڕێی قەڵەمزاف و با بڵێین دەفتەر و کاغەز و قەڵەمەوە بێ بەڕاستی یانی ئەلێیەوە زیاتر نووسینەکان ئەکرێت بەڵام خەتات ئەو کەسەیە کە مەسەلەن بۆ پیشە بەکارێنێ بۆ بژێوی ژیان بۆ نمونە زیاتر بەڵام من جیاوازم لەگەڵ هەموو خۆشنووسە بەڕێزەکانی تر لەبەرئەوەی من زیاتر حەزم بە پێشەنگا نێودەوڵەتیەکانە حەزم بە تابلۆی جۆراوجۆرە چونکە من بەڕاستی تابلۆم بە شێوازێک دروست کردووە لە هەموو عێراق تا ئێستا کەس بەو شێوازە دروستی نەکردووە و لە جیاتی ئەوەی لەسەر پەڕەی سپی بێ و نووسینەکە هەر ڕەش بێ هاتووم هەموو ئەلوانەکانم بەکارهێناوە زەرد و سوور و شین و مۆر و قاوەیی و هەموو ڕەنگەکان چونکە بەردەوام مرۆڤ حەزی بە ڕەنگەکانە حەزی بە شێوە هەر مناڵ لە مناڵ زیاتر حەزی لێ وەک لە گەورەش. مەسەلەی ڕەنگەکان بۆیە جوان خەتێکی جوان پێویستە لەسەر تابلۆیەکی جوان بنەخشێندرێت. کاک دانا تا ئێستا بووە کەسێک پیشەکەی نووسین بووبێت بەدەر لە خۆشنووسەکان خۆیان بۆ نمونە پزیشکێکی بەڕێز بووبێ هاتووەتە لای تۆ ویستویەتی کار لەسەر خەت و لەسەر نووسینەکەی بکا بۆ ئەوەی کە جوانتر بنووسێ؟ لە ڕاستیا ئاسنگەرمان هەیە خەتی خۆشە بۆ نمونە پزیشکمان هەیە خەتی خۆشە. یانی مامۆستا هەیە خەتی خۆشە و خەتاتیشە. چەنەها کەسمان هەیە لەم شارە بۆ نمونە کەسایەتیەکی دیاری وەک بەڕێز مامۆستا جەمال عەبدول کە شانازی پێواکەین سەرۆکی فەخری کۆمەڵەی خۆشنووسانی سلێمانیە و خەتێکی زۆر عەجیبی هەیە بەڵام بە حوکمی تەمەنەکەی یانی کەمێ دوور کەوتۆتەوە لێمان یانی خۆ ئەم کەسانە کەس چەنەها کەسایەتی تر لەم شارە هەیە کەسایەتی جوانمان هەیە کە خەتێکی عەجیبیان هەیە بەڕاستی. وایە خۆی بەداخەوە ئێستا ئەم تایپ کردنە سەرکۆ دەستیشمانی تەممەڵ کردوە هەنێک جار قەڵەم کە ئەگرین بە دەستمانەوە دەستمان دێ بە یەکا چون زۆر بە کەمی ئێستا ئەنوسین بەداخەوە. ڕاستە بەداخەوە هەتا زیاتر بنوسی زیاتر خەتت خۆش ئەبێ بۆ جار وایە بەردەوام پرسیارمان لێکەن ئەوانەی کە لە قەڵەم فەوجی عەسکەری دەوامەکەن یان بۆ نمونە لە دایرەکان دەوامەکەن بە تایبەتی لە ژووری قەڵەم کە ژوورێکە تایبەت بە نووسینی ئەو دایرەیە زیاتر نووسینەکانیان جوانە بۆ لەبەرەوەی ڕۆژانە لەوانەیە سێ چوار پەڕە بنووسن ئێستا چوار پەڕە زۆرە لەوانەیە خەڵک هەبێ بە مانگ دوو دێڕ نەنووسێ فەرقی زۆر زۆرە. کاک دانا ئەگەر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت کەسێ حەزی کرد دەست بکا بە خۆشنووسی چۆن هەنگاو بنێ بۆ نمونە بەداخەوە پێم وابێ لە یوتیوب ئێمە ڤیدیۆی فێرکاری خەتی کوردیمان زۆر لەوانەیە نەبێت یان زەحمەت دەست بکەوێ ئەبێ لە کوێوە دەست پێ بکا ڕێنمایی جەنابت چیە بۆی؟ وەڵاهی لە ڕاستیە هونەری خۆشنووسی هەموومان ئەیزانین کە شتێکی باشە و بەرپرسانی حکومی و حزبی لەم لەم کوردستانە هەموان ئەزانن کە شتێکی باشە چاکە هەموو کەس فێر بێ بەڵام کە دێتە سەر جێبەجێکردن کە دێتە سەر ئەوەی کە بکرێتە مەنهەج بەداخەوە ساردن لەو مەسەلەیە و خەڵکیش سارد سارد دەبێتەوە لە سەرەوە ساردبوونەوە لە هەر شتێک هەبێ لە خوارەوەش وایە بە دڵنیاییەوە ئەمەش وا ئەکات کە خەڵک پاشەکشێ لە هونەری خۆشنووسی بکات جاری وایە ئێمە خولەکان ئەکەینەوە خەڵک بەڕاستی تاقەتی نامێنێ و لەبەرئەوەی کە دێتە سەر قەمیش و حبر ئەڵێ من مەسەلەن ئیشی زەرورترم هەیە لەمە وازی لێنێ بەداخەوە. بەداخەوە. دەستخۆشی لێ ئەکەین سوپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی هەمیشە هەر بەردەوام بی و بتوانی هەم لە خۆشنووسی و بە شێوازێ لە تابلۆکانیشتا کە زۆر جیاوازی پێوە دیارە بەردەوام بیت و بتوانی کاری باشتر بکەیت. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست، بۆ بینەران، بۆ تەواوی ستافی کوردسات. زۆر سوپاس بۆ تۆش. بەڕاستی من هەموو کاتێ ئەو ڕاستیەم وتووە ئێوە هونەرمەندان بەسەرەکەنەوە بەڕاستی ئەمە جێگەی ڕێز و تەقدیرە کە ئێوە لە جیاتی هەموو کەس و لایەنەکان ئێوە ئەو بۆشایەتان پڕ کردۆتەوە بۆ ئێمە. ئەوەم باش پێ وتی کە نووسیومە ئەوە بۆ ئێوەیە. زۆر زۆر بەخێر بێی. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس.